ئەو دۆخی یەکێک لە گەڕەکەەکانی شاری سنەی ڕۆژهەڵاتی کوردستانە. ئالوودەبووان بە مادەی هۆشبەر لە کن و کەلەبەری ئەو کۆڵانەدا کەوتون. هاوڵاتیان نایشارنەوەکە دۆخەکە هەستیارە و ژمارەی ئالوودەبووانیش بەردەوام لە زیادبووندایە. شارێمە بەخاتر سری دەلایل و مشکلات کە ناو جاما هەست مردم بەرە و مەصرف مواد مخدر بیشترێتن. دلیل ئاسڵیشی دلیلی فقرە. چۆن مردم فەقیرن لەو سەرۆخانەوادەکەیان ئەشێگوێ ئیتر مەجبورن بە سمتە مواد مخدر بچن. ئایسیشە بە تەوەجو بەم شرایەتە لە سەتح جاما ئێمە واقعان ئاماری معتاد و ئاماری موادی مواد مخدر مەصرف مواد مخدر واقعان چووگە بە. هەتا ڕادەیەک دۆخی ڕۆژهەڵاتی کوردستان لە بەشەکانی دیکەی ئێران باشتریشە. ڕزای توی سرکانی بەڕێوەبەری ناوەندی چارەسەری و پاراستنی کۆمەڵایەتی ئێران ڕایگەیاند کە ڕۆژانە لە ئێران لانی کەم 13 کەس بەهۆی ئالوودەبوون بە مادەی هۆشبەری ژیان لەدەستدەن. بە پێی ئاماری فەرمی نزیکەی 2,800,000 کەس لە ئێران ئالوودەی مادەی هۆشبەرن کە بە گوتەی شارەزایان هەژاری هۆکاری سەرەکی ئەو ئالوودەبوونەیە. دلایلی کە ئەون لە سەشارە بۆچێشی ماتات فرەبێت ئمە لە هەرچی پارکاوێنین کرد ئاحت بیستانە ماتات بە قوسوس شەوگەلا یەنەگە شەوگردی کە جەمیەتی فرە لە ماتادەکان نوێنی کە کارتون خەویشن یعنی جێگەی خەویشیان نییە. و جەمکردنە مانە هەم هەزینەی فرست بۆ دەوڵەت یانی ئەو هەزینە وایەکە ئەگەر داینێ بۆ کارگەل ساختەری بۆ تۆلیت یعنی ئمە تۆلیتمان نییە لە سەتح جامعیتر. لە کشوێک زندگیەکەین کە بەحسە تۆلید وجودی نییە. هەرمە مۆجبێ بێکاری بێ بێکاری مۆجبێ کە جوانەکان تەرەف ئەتیەت گرایش پێ. ئەگەرچی لێران ئالوودەی مادەی هۆشبەر وەکو نەخۆش سیر دەکەن، بەڵام تاکو ئێستا ناوەندەکانی چارەسەر و پاکردنەوەی ئەو ئالوودە بووانە نەیانتوانیوە ژمارەی تووش بووان کەمکەنەوە. شارەزایانیش دەڵێن هەتا دۆخی کۆمەڵایەتی و سیاسی چارەسەر نەکرێت و ڕێژەی هەژاری کەم نەکرێتەوە دۆخەکە هەر بەم شێوەیە دەبێت.